ئەم گەنجانە بۆچی ڕۆژی ناگرن وەڵای بەس لەبەر جغارەکە ڕۆژی ناگرن هیوادارم گشتیان بیگرن بەیانی ڕۆژێ تۆ لە مەکتەب دێمەوە ها لەبەرم ئیتر حەتا ئەم کاتە دایناکەم. ئەمشەو لە ناو بازاڕی قەزای کەلارم کە شەوانی ڕەمەزان بەشێکی زۆر لە هاوڵاتیان دێنە ناو بازاڕ ئەمڕۆ دیمەنێکی زۆر زۆر جوانم بینی دیمەنێکی کوردانە ئەویش گەنجێکی زۆر جوان با بڵێن گەنج چونکە ئەمڕۆ ماشەڵا هەم کوردانە خۆی گۆڕیوە هەم جلی کوردی و کۆڵاباڵ و مشکیشی کردووە و ئاڵایەکی کوردستانیشی خستۆتە سەر دڵی سڵاوت لێ بێ وابزانم ناوت کاک فورادە کاک فوراد تەمەنە چەند ساڵە چۆن بڕیارە داوە ئاوا جلوبەرگی کوردی پۆشیت و بێیتە ناو بازاڕی سەبەم شەوە وەڵڵاهی تر من هەر خۆم هەر وام هەر جلی کوردی لەبەرمایە. یانی بە بەردەوامی جل و بەرگی کوردی بە ئەپۆشی. بەردەوامی جلی کوردی لەبەر. باشە چەند جلی کوردیت هەیە؟ وەڵڵاهی ئەمە یەکێکە لەبەرمایە سیانی تریشم هەیە. حەزەکەی بەردەوام جلی کوردی بکەیتە؟ بەردەوام لەبەرمایە. باشە باست لەوە کرد تۆ بەهرەت زۆرە. بەڵێ. بەهرەکانت چین کاک فورات؟ بەهرەکانم وەکو لە کورتە فلیمی فەرشی سوورا بەشداریم کردووە. باشە. لە قاعەی لە شعریشا. یعنی شعریشە نووسی یا شعرە نووسیت و شعرە خوێنیتەوە؟ بەڵێ. کتێبشە خوێنیتەوە؟ کتێب کتێبخانەمیش هەیە. کتێبخانەشت هەیە؟ بەڵێ. باشە وتت شعر شعرشم نووسیوە. بەڵێ. شعرەکەت لەسەر چییە؟ کوردستان. باشە ئەو شعرەمان بۆ بڵێ. کوردم کوردم کورد زمانم خۆشم دەوێ کوردستانم کوردی زمانی باپیرانم مایەی سەربەرزی ژیانم کوردستانم یەک پارچەیە گیانم فیدای ئەم خاکەیە زمانی کوردی شرینە فەرەنگی وشەی بەبینە وشەی پڕواتا و جوانە ڕێزمانی ڕێک و ڕەوانە بۆ کوێ بچم پێناسەمە خۆم لێ نادەم تا منەمە زازا کەلهوری بادینان لەگەڵ هەولامی و سۆرانی گشتمان برا یەک زمانین خاوەن خاکی کوردستانین. کاک فورات پێم بڵێ وتت لە فلیمیش کورتە فلیمیش بەشداریم کردووە وەکو چی ڕۆڵت گێڕا لە فلیمەکەیا؟ لە ڕۆڵی شاگردی پاسکیل. شاگردی پاسکیل بووی؟ بەڵێ. باشە حەزیشت لە پاسکیل هەیە؟ ئا خۆم وەستام. خۆت وەستای پاسکیلیشی؟ ماشەڵا بەهرەکانت زۆرن. ئاڕۆڵا بەهرەکانم زۆرن. باشە باشە من هەستەکەم تا قسە بکەین زیاتر بەهرەکانت دەرەکەوێ. وایە. وتت مانگی ڕەمەزان چەند ڕۆژێک گردە؟ پێنجم گردووە ما. پێنج ڕۆژت گردە؟ بەڵێ. باشە هەندێک کەس هەیە گەنج زیاتر ئەڵێ ڕۆژوومان پێ ناگیرێ تۆ پێنج ڕۆژت گردووە پەیامی تۆ چییە؟ وەڵا پەیامی من ئەوەتان نییە ئەم گەنجانە بۆچی ڕۆژی ناگرن وەڵای بەس لەبەر جغارەکە ڕۆژی ناگرن هیوادارم گشتیان بیگرن هیواداری گشتیان بیگرن بەڵێ باشە شەوانی بازاڕی کەلار چۆنە ئیسا ئایتە ناو بازاڕ وەڵای شەوانی بازاڕی کەلار یعنی لە ڕەمەزانانا زۆر قەرەباڵغە خەڵک دێت بۆ پارشێو شتە باتەوە. جەوێکی خۆشە. جەوێکی خۆشە. ڕاستە فەرمی تەمەنت پڕخێر بێ ئیشاڵا یعنی بەردەوام بڕیارت داوە جلوبەرگی کوردی بپۆشی. وەڵا ها لەبەرمە بەیانی ڕۆژێ تۆ لە مەکتەب دێمەوە ها لەبەرمە ئیتر حەتا ئەم کاتە دایناکەم. یعنی لە دوای قوتابخانە کە دێیتەوە بەردەوام جلوبەرگی کوردی. وەڵا لەبەرمە حەتا ئەم کاتە. ئیتر دوایی دایەکەم. تەمەنت پڕ خێر بێت. کاک توانا گیان. زۆر سپاس. بەخێر بێی. کاک فورات هەتاکو بیجوڵێنین هەتاکو قسە بکەین زیاتر بەهرەکانی دەرەکەوێت وەکو خۆی ئاماژەی پێدا ئەمشەو کە شەوی ڕەمەزانە هاتووەتە ناو بازاڕی قەزای کەلار ماشەڵا جلوبەرگی کوردی پۆشیوە لە ئێمە کوردانەتر خۆی گۆڕیوە وەکو بینیمان ماشەڵا جلوبەرگی کوردی هەم کوڵەباڵ هەم مشکی و هەم ئاڵایەکی کوردستانیشی لەسەر دڵی داناوە جا ئەوەی کە ئاماژەی پێکرد ئەڵێ کە من ئەڕۆمە قوتابخانە دەگەڕێمەوە بە بەردەوامی جلوبەرگی کوردیم لەبەرایە و شانازی بە کورد و کوردستانەوەکەم و شعرێکشی بەسەر کوردستاناوت تەمەنی پڕ خێر و بەرەکەت بێ ئینشاءڵڵا لەگەڵ مناڵی هەموو مسوڵمانێکە.